ئەمڕۆ سییانزەی پێنجە، هێشتا موچی مانگی چوارری فەرمانبارانی هەرێمی کوردستان؟ ناتو. هەموو ششان پرسیارەکەن موچەکەی دێ موچەبوو نەهاتهۆ کارەکەی تشیە کێشەکەت شیە بەغدا وەزارەتی دارای عراق لە بەغدا داواکارێکی دیکە هەیە بۆ وەزارەتی دارای هەرێمی کوردستان، یاعنی من ئەمڕۆ قسەم لەگەڵ بە پررسێکیواای حکومت کرە وتی ئەم داواکاریە بیانەوە داواکارەکەتشییە. تامەەن پێش دوو هەفته زیاتر. وەزاری دارایی هەرێمی کوردستان، لیستتی موچی فەرمانبەرانی هەرێمی کوردستانانی بۆ وەزار دارای عراقنارد لەسەر CD دی. چەند ڕۆژێکی پێچ و خۆتان ئاگاتان لێبوو چەندجارك هەواڵمان لەسەر کرد، چەندجار بازمان کرد، تاتقیقیوێت مەمثللم پسندکردنی لەلایەن چاودێری دارایوە لەلاەن وەزاری دارای ەوە وتیان. ستەکە جیواازی تیا لە چاو لیستەکانی مانگەکانی ڕابرد و دەبێ ئەمانش ش تێبکنن تەما شابکنن، مانە هەمووی کرا وەزارتیدارایه هەرێمی کوردستانان هەم شتێکی قسەبەردەم مزار دارای عراق بەڵام دوێنێ داواکارێکی دیکەان هەبوو لە وەزاردارای هرمی کوردستان ئاویزەوەە داوایان کردووە لیستی موچی فەرمانبرانی هەرێمی کوردستان لەسەر کاغز بۆیان بنێرن ئەوەی بەسیدیناردانە ەوەری ناگرن لەسەر کاغز بۆیان بنێرن بۆی لەسەر کاغز تدقیقیکنەن و پسند دیکەەن و اینجا موچە بنێرن. تا وەکووتم حکومە دەڵە بیانەوە. ئەمڕۆ بە دوایە چوون چۆن ناممایانانی منسن. ئەگەر تابانند دوێنە شەو هەتا دوانزەی شەو بە پێی زانێریەکانی ڕووداو لە بەڕۆبراتی ژمێرکاریی وەزارتی دارای هەرێمی کوردستان بەرپرسسیارن ژمێرکاری خەزێنەکان لە کبوابوون نگرە کبنەوە یانی خەریکی ئامادەکردنی لیزم هەتاوەکو دوانزەی شە و نزێکی دوانزەی شە تەوابوون هەر دوانزەی شەو. بە نووساوێکی ژمێرکاری وەزارەتی دارایی لیستەکە ئارااستی بەغدا کراوە بە سییارە ڕۆیشتوون چندکەسێک لە وەزارەتی دارایی تا بەرەبیان گەشتنە بەغاابە بیان پێش ئەوەی دەرگای وەزارەتی دارایی بکرێتەوە لە بەرگای وەزاری دارایی بوون بوو ئەوەی هەر دەرگاکرایەوە قایمەکە برنەژور و تسلی میکنن. تابانەن قایمی موچی فرەرمابەرانی هەرێمی کولسان لەسەر ئای سرری لەسەر ئەم ڕاقەیە. باوڵین ئامادا کرێمە ئەی سرریا یفۆورنیا گەورە لە ئەیفۆر لە سەر ئەمە ئامادا کرێ ملیۆن میلیون500 هزار موچەخۆر بزانم چند ناتخوا چەند لا پپڕیااوەوەکە نززیکە 600 شتێک کلاپەراکە ملیۆونۆکو500 هزار موچەخۆر دا بەشی تا ئەم ئەم مرەقەیە لە وەزارتێک بۆ زارارتێکی دیکە جیاوازە هەندێک گۆزارت لەم رەق حافدەنا و جگا کەەوەچکە فۆنتی نووسینەکان گەورە لە هەندێک زار٢ هەندێ زار25 فق یانی، بەڵام ئێمە بەمەعددەلی بە تێراایی 20 ناو ما وەرگرتو ینی ئەگەر لە ڕقەیەکی ئاوە 20ناو بنوسرێ دا بەشی بیتی بکەی چندەکە600 و500 لاپڕی ئاوایان طببع کردووە شە وەزارەتی دارایی هەرێمی کوردو ساسان، 16 و٢500 لاپەە باوڵین پرند کراوە ناوەکان، احمد کرا و طمن مزورکه خو ته نظر ش 2000 لپاره اواز ورکه بر کرا و ندره و وزارت د راي عراق او هر لباني زور رادسيان د ور رادسيان کړد بیا یعنی د رادسيان کړد بیا اما 18000 متره 18 کیلومتر ورقه یعنی 18 کیلومتر ورقه چاپ کرا و امشو بس بو بیانو کې بغداد به برنو قائمه کې بنیرن یعنی امروز برفس چې و رايښک مدوتی همش ټک توا یعنی فرق یې قالا سره ورقه بیا لس سی دي بیان به بي ایمیل به ری بەڵام بەغدا بەڕاستی بیان و ئەگریب بۆ دوووەاستی موچی فەرمابرانی هەرێمی کوردستان دواتترین داواکارییان ئەوە بووە کە لەلاان وەزارتی دارای هەرێمی کوردستانە و جێ بەجەکراوە قامەکردراوە چاوەڕێەوە کەن کە دڵی زیری دارایی عراق نم بێ و ئۆکەی بک پارەی موچ فەرمابرانی هەرێمی کوردستان ببانی چوار بێت. طبعا دوی نشخوطه نه زره سره ګوزران هریمی کوردسان لو کانفرانس كو هم لا و تارکه هم دواتریش له کانفرانس کې روزنامې وا سیاوي کړ ک همو بيانوي چې بغداد امبري وایټر همو داواکارکان چېب ذکر د طبي موچکبد و له کانفرانس څخه لو تارکه شاله پاني لکه وا سیاوي کړ همو مونږه د به شرط کن بوو موچې فرمانبران هریمی کوردسان به شرکه علم بابتې یعنی بيانوي دوان سيان حکومت هریمی کوردسان دایکا دوی اټرینا نو بو ته د سرسې دي نامه وي ته مونږ دوي اوي کو پنځه ورځې لايتي قائمه کله سرسې دي اخر ځل ته دي نامه وي له سرسې دي له سوره رقمونه بینن 62000 رقمیان شاپ کړو ام شو بیا نردو